سڵاوتان لێبێت وا چەند ڕۆژێکە چووینەتە وەرزی زستانەوە، بەڵام تا ئێستا دانیشتووانی ناوەندی شاری سلێمانی نەوتی سپیان وەرنەگرتووە و بەشێکیان پشت بە غاز دەبەستن بۆ گەرمکردنەوەی ماڵەکانیان، بەشێکی دیکەیان هەر هاوین مشووری وەزعەکەیان خواردووە و نەوتیان کڕیوە، بەشێکی دیکەشیان بەهۆی ئەوەی کە کارەباکە 24 کاتژمێرییە و و گرانە، لەبەرئەوە ناتوانن وەکو ساڵانی ڕابردوو بۆ گەرمکەرەوە کارەباکە بەکاربهێنن. دەچینە لای دانیشتوانی شاری سلێمانی و دەچینە لای فرۆشیارانی نەوتیش هەم بزانین نرخەکە ئێستا چۆنە و لە هەمان کاتیشدا دۆخی هاوڵاتیان لەگەڵ دابەشنەکردنی نەوتی سپی و ئەم سەرما سەختەیە چۆن دەگوزەرێ. ئەمە لە کاتێکدایە کە لە ئێستادا لە بازاڕە جیهانییەکان نەوتی خام لە جۆری برێنت بە 62 دۆلار مامەڵەی پێوە دەکرێ و دەفرۆشرێ، بەڵام یەک بەرمیل نەوت کە نەوتی سپییە مشتەقاتی ئەو نەوتە خاوەیە کە حکومەتی هەرێم ئەیفرۆشێ بە زیاتر لە 170 هەزار دینارە، تەقریبەن ئەتوانین بڵێین ئەمەش بارگرانییەکی زۆری لەسەر هاوڵاتیان و و دانیشتوانی شاری سلێمانی دروست کردو لەگەڵماندا بن بزانین خەڵکی لەسەر ئەم بابەتە دەڵێن چی. ئەمساڵ هیچ نەوتان وەرگرت؟ نەخێر وەڵا کورە من هەر سێ ساڵیش وەرم نەگرتووە وەری ناگرم جا خۆ بیەکە باشترە لە بازاڕ بۆچی سێ ساڵە وەری نەگرتووە؟ سێ ساڵە وەرم نەگرتووە ئەی کاکە بە 104 هەزار 105 هەزار لێ ئەسێنێ وایە ئەی جا کاکە لە بازاڕی شاک لە هاوینا کڕیمە بە 120 هەزار واتە بڵێ فەرقێکی وای نەبوو ئەنجا ئەوەی وان باوەڕ کە 180 لیتر 185 لیتریش تێهاتێ من ئەی زیاتریشە. ئای چۆن ئەی کوالێتیەکەی باشتریش نییە؟ ئەوەی کە خۆم ئەیکڕم ئای چۆن برا من بە زەمانەی هێنم خراپێ بدێ بە لە بەرمیلەکەش ئەیباتەوە جەناب وا لیا تۆ چاوەڕێی حکومەت ناکەی؟ هەر وەری ناگرم ئێستا بێ ئالیا من نامەوێ. ئەی جەنابت ساڵانە و لە وەرزستانا چەند بەرمیل نەوت پێویستە بۆ ئەوەی زستانەکە تێپەڕێنی؟ وەڵای حەسەب ساڵەکە کەوتووە ساڵی وایە دوو بەرمیل ئەسوتێنین ساڵی وایە بەرمیلێک ساڵی وایە سێ بەرمیل بەپێی ساردی و گەرمی ساڵەکەیە. جەنابت چاوەڕوانیت هەیە لەوەی کە حکومەت نەوت باتە یان وەکو ئەم پیاوە هاوین ئیحتیاتی خۆ خستووە؟ نا سوپاس بۆ خوای گەورە ئەمڕۆ کەس نابێت چاوەڕێی حکومەت بکات بێ هەموو کەسێ چاوەڕێی خۆی خۆی دروست کات چاوەڕێی حکومەت نەوت نایەت چونکە بەو شێوە نییە نەوتە تا بگاتە دەست نەبووتە باوک نا بەو شێوەیە لە بەشێکا با بەس لە بەشەکان نا نا باشە جەناب نەوتی پارێ ماوەیان ئەم ساڵ چووی کڕیت نا بۆ نەوتی پار بۆ ئەمێنێتەوە نامێنێتەوە چونکە تۆ بێ نەوتی تازە بکڕیتەوە بەڵێ یانیا ئەم ساڵ نەوت و کڕیوە ئەم ساڵ بەڵێ نەوتم کڕیوە چاوەڕێ حکومەتی بکردایە بوایە تا ئێستا زۆبان لە ماڵتا ئیشی نەکردایە نا من پێم وت وتم نابێت چاوەڕێی حکومەت کەی لەو شتانەیە چونکە بەڕاستی لە بەعزە شوێنێ زۆر بێ بەرنامەین بێ بەرنامەیە زۆر یانی شتێکی وا نییە کە ئێمە چاوەڕێ بکەین بڵێن دقیق لە کاتی خۆیان شتەکانمان بێت تا چەند لە کوالێتی نەوتەکەی حکومەت ڕازیت؟ وەڵای ئەگەر بڵێم ئەو نەوتی تیجارەشە نەوتی حکومەتە بەڵام بە شێوەیەکە نازانم چونکە نەوتی حکومەت هەرە و نەوتەیە کە ئێستا ئێمە کڕین لە بانزیخانەکان هەرە و نەوتەشە کە پێمان بڵین تەوزیعەکەن بەڵام کوالێتی نەوتەکان جیاوازە بەڵێ کەواتە ئێوە واستان لە حکومەت هێنا و پشت بە خۆتانە بەسن دەمێکە دەمێکە خۆ هیچ ساڵێ لە کاتی خۆیان نەوت تەوزیع نەکراوە بڵێن 100% وایە نە ساڵ هەبووە لە پاییزە نەوتمان وەرگتووە ساڵیش هەبووە نەبووە. لە کاتێکا خۆمان لەسەر بەحری نەوتی. بەڵێ خۆمان لەسەر بیر نەوتە ژین و بەڵام بەداخەوە ئێستا پارێزگای سلێمانی حەق وا بوو چونکە شوێنێکی کوێستانمان زۆرە بەڵێ پارێزگامان هەر نییە ئێمە گوناحە بڵێن ئێمە پارێزگامان هەیە چونکە بەڕاستی پارێزگای سلێمانی هیچ مشورخۆرێکی تەواو ناکە بۆ خەڵکی کوردستان خەڵکی بە تایبەتی سلێمانی. ئەمساڵ نەوتی سپیتان وەرگرتووە؟ نەوەڵا. وەرتان نەگرتووە؟ هەر نەوتمان وەرنەگرتووە. وەرنەگرتووە. ئەی بۆ دابینکردنی نەوت چیتان کردووە؟ یانی کڕیوتانە، هاوین کڕیوتانە یانی ساڵی پێشوو؟ وەڵای خێرخوا بەرمیلێکی بۆ هێناین نەمان کڕیوە تا هەر ئەونە. باشە یانی هەموو ساڵێ ئێوە گەر بتانەوێ نەوتان چنگ بخەنە بێ خۆتان بچن بیکڕن چاوەڕێی حکومەت ناکەن؟ وەڵا تاسە هیچ دینار دینارێکمان لە حکومەت بازرگانە پێمانە فرۆش بەرمی لە ساڵ قەت لە شتی وام نەدیوە لە دنیا زۆر باشە با بڵێین لای کە حاجی دڵی گەرمە ئەڵێ حکومەت نەوتمان پێفرۆشێ نامادەر یان ئێمە حکومەت ئەیکا نەوت فرۆشتنە بەڵێ. ئەمە 20 هزاری فەرقە لەگەڵ بازاڕەکە لە هاوینە ئێستا نا ئێستا چاویان بە سەرماکە کەوتووە گرانیان کردووە شتێکی ترە بەڵام لە هاوینا 20 هزاری فەرقە لەگەڵ بازاڕا بەرمیلەکە نەوتەکەی حکومت حکومەتی چی ئەو بازرگانە ئێوە تا چەند لە کوالیتی نەوتەکەی حکومەتیش ڕازی یان ئەویشتان بەدڵ نییە؟ وەڵی من وەرمان نەگرت خۆ نەوت کووە حکومەتی چی چەند ساڵە وەرنەگیراوە لەبەر نرخەکەی نەچووی بەدەمیەوە یان چی؟ فەرقی نییە لەگەڵینەکە لەگەڵ کڕینەکە بۆچی هەر کڕینەکە کڕین پاکتر و جوانتر و تاڵتر فەرقێکی وای نییە فەرقێکی وای نییە هەر 20 هزاری فەرقە لەگەڵ بازاڕە ئەو بە 104 هزار بازاڕیش بە 120 هزارە لە ئاوینا چ فەرقەکەی چییە؟ بە گەیاندنەکەش 104ەکە گەر بیگەێنیتە ماڵ و 10 هزاری تێژێ سەری هەر فەرقێکی وای نامێنێ. بەڵێ ئەو نەوت فرۆشەکەش نەوتەکە بووە بە تاڵەکە سۆندەکە پڕ لە نەوت دە جلیکانێکی تیامێنێ ئەڵێ ئەوە هی خۆمە ئەویش دزی و لیەکە. پێنج ساڵە یەک جارمان وەرگرتووە. ئەوە بۆ؟ ها؟ بۆچی؟ ئەی بۆ لە حکومەت ناپرسن؟ باشە خۆ حکومەت هەر جارجار هەر ساڵی دانەیەکیش بێت چۆن بێ دابەشێکا دوو ساڵ جار ساڵی پیاڵێک وە کردا ئێستا هەموو ماڵێک هەموو ماڵە سێ بەرمیل بەرەکەوت. باشە حکومەت ناتوانێ یان نایەوێ؟ ناوێت دەتوانێ ئەتوانێت بە عرە والله ئەتوانێ و بەس ناوێت ناوێت بیاد ئەگەر بیاتەوە باشە من یە بەهار بەهار بە بە بەرمیلە نەوت بە 104 هەزارەیە بۆ خەڵقە ئەی باشە 104 هەزار تۆ وەک لە ئەمریکا کای فرۆش نەونە ناکە کە باریەکەن و دزن ئەو ناکات ئەو ناکە کە بە میلەتەکەی خۆیان فرۆشنەوە باشە ئێوە وەکو خۆتان ساڵانە یان لە وەرزی سانە چەند بەرمیلتان پێویستە بیسووتێنن بۆ خۆ گەرمکردنەوە؟ وەڵی تا سێ بەرمیل ئەگەر ئەگەر بمانەوێ بیسووتێنین سێ بەرمیلمان پێویستە ئەگەر نەشمانەوێ بیسووتێنین لەسەر مایە بە خۆمان نەبێت بەتانی بن بە خۆمان هەڵدەرزین ئەرە بەخوا ئەرە وەڵا خۆ بۆ خۆتان هەموو زان هەموو زانێت مەگەر بە قەمسەڵەکەەوە لە ماڵەوە دانیشی بۆشی بخەوی وەڵی جارەیەتر ئەبێ کە لەگەڵ ئێوارێ دەبێ چیتە ژر بەتانەکە بخەوی ئەی نەوت نییە کاکە بە 170 هزار کێ بۆ یەکڕێ حکومەتیش هەواڵی نییە یەک دەنک هەر ناپرسیا ئەڵێ ئەم میلەتە میلەتی ئەوش نییە ئەی لاخۆی کاک مەسعود باوکی میلەتە خۆ بوایە ئەبوایە بگەڕای بەسەر من جا باوکایەتی واکرێ بە حەقی ئەو قورعانە سەد باوکی وان بێ وەزانم وەزانم هەر نیشمە باشە لە ماوەی ڕابردووە چوومە مەنتیقەی تەوێڵە بەڵێ ماڵ هەبوو ئەیو باوەڕکە یانزە بەرمیل لە سووتێنم حکومەت هەر یەک بەرمیل مایەتێ وەڵا ڕاستەکە وەڵا بە تاکید وایە ڕاستەکە حکومەت وازی لەم خەڵکە هێناوە بەس ئەم خەڵکە جارێ وازی لێ نێناوە. بەس خەڵکەکە وازی لێ ناینا خەڵک حکومەت وازی لێیانێ وەڵی مەمنونی هیچ کەسێ نییە دوو کۆمپانیان بۆ خۆیان ئەم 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 لێ بە درۆ دەرەسەر قسە بێگەڵێن بە لە ئەعلامی شتوایە بەس وانە ئێستاکێ ئەم نرخی نەوتە شەر گرانە بە 104 هەزارەکە حکومەت دەیفرۆشێ تۆ نەوت نەوتی خۆتە تۆ لە وڵاتەکەی خۆتایی بەس ئەوە 4000 ماقولە حکومەتی عێراقی بە بە 30000 بەرمیل نەوت یا بە میلەتەکەی خۆی بۆ ئەمان بە 4000 بۆچی لەبەر چییە تۆ بۆخوان باشە قەی نا بۆخوان وەگە خەڵقاژین وەڵاوبی لای پێش شش ساڵە بە دووە ئەم جادیان ڕاکەن شوێن نماوە نەچین قەسەم بەخوا قەسەم بەخوا جوابیان ناینەوە مەبەست قیرتاو دەکردنی کۆڵانەکانیش کێشەی ترە. ئەکی ئەمە کێشەیەکی ئەمە ئەمە کێشەیەکی گەورەیە. یعنی ئەتەوێ بڵێی بەس کێشەکە نەوتەکە نییە؟ کورە هەر نەوتەکە نییە نەوتەکە نییە لە کارەبایە لە نەوتە لە لە هەموو شتێکە لە معاشە کوا جاخۆ ئەو خەڵکە معاناتێکی نییە کە کە ئێستا گیرەوەیە. دە معاناتی هەیە. کورە سەت هەزار. خۆشە جەنابت باسێکی ئەومان بۆ بکەی کە تا چەند پشت بە نەوتی حکومەت دەبەستی یان ساڵانە خۆت هاوین ئەچی بیرێکی لێگەیتەوە کڕیت و چ بۆی زستانەکە چاوەڕێی حکومەت نەکەیت. وەڵا بە تاکید هەموو کاتێ هەروا بوو خۆر بەتەما حکومەت نەبووین خۆی خۆمان چون کڕیمانە و پێ دەست پێشکەری خۆمان کردووە ناخۆ تا ئێستا کە نەوت نەبێ نەوتم بۆ ئێستا وێت کە نەبێ بۆ چیمە یانی لە جەنابت نەتکڕیایە ئێستا بێنەوە ئەرە وەڵا بە تاکید کارەباکەشیان ئاوا لێ کردووە ناتوانانی بەکاری بێنی بۆ گەرم کەرەوە وەڵی کارەباکە خۆ ئێستا بڵێن خراپە خراپ نییە شتێکی باشە زۆر لە مۆلیدەکە باشترە یعنی بەڕاستی گە دەشتێت تۆ دەستی پێوە نەگریت زەرەدەمەندە بۆ ژیانی خۆشت پێشووتر ئێمە هەندێجا بۆ گەرمکردنەوە بەکارمانێنە ئێستا نەوتەکەش نایەت و کارەباکەشمان لەو ڕۆوە نەماوە یعنی وەڵی وەکو نەوت من تا ئێستا لەوەتی ئیرم قەناعەتی پێ باوەڕ ناکەم بەرمیلە نەوتم وەرگرت بێت هەر خۆم کڕیمە پێشێکی کڕیمە دوایی کە هاتووە لە کاتی لە بەهارە هاتووە بەهار من بۆچیمە بەهار خۆی سوودی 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 بۆ من نییە بەڵام ئیتر وەکو کارەباکە من بەڕاستی کێشەم لە کارەباکەیان نییە نەوتەکە لە مۆلیدەکە باشترە تۆ مۆلدەکە جاری وا بوو تۆ چوارم پێڕم هەبووە من 6 هزار دینارمەدا 7 هزار دینارمەدا ئێستا 55 هزارم بۆ هاتوتەوانێ خوا بکە هەروا بێ و دوایی پەنا بەخوا پەنا بەخوای گەورە ئێستا ئەوەی کە هەیە جەنابت چاوەڕوانی حکومەت ناکەی بۆ نەوت نەوەڵا ئەی تا چەند لە کوالێتی ئەمەی حکومەت ڕازیت؟ وەڵی سەیری کە خۆ ئەگەر بکەوێتە سەر ئەدایش کردنەکە لەوە ئێستا من کۆمەڵێ مەجموعەیە شتێ بیڵێین ئەوە نەبێت بەڵام ئەڵێ غازەکە زۆپاکە پێ هەیە ئەڵێ ئاویش بەکارم نێناوە بەکارم نێناوە کە بەکاریشم نێناوی لە خۆمەوە گلەیی بکەم. ساڵانە پێویستان بە چەند بەرمیل نەوتی سپیە بێ بۆ ئەوەی زستانێکی گەرم و گوڕ تێپەڕێنن؟ بەڵێ بە جوانی سەرفی کەم چوار. چوار بەرمیل؟ چوار مەوێت. ئەگە عنی سەرمام نەبێ بە جوانی وەنیە؟ ئەگە نیوە ناچڵ بێ دوو بەرمیل. باشترین حاڵەتا دوو بەرمیل هەرەوێ؟ هەرەمێت. دوو بەرمیل هەرەوێ. ئەوە تاکو خۆت ئەڵێی ئێستا بەرمیلێکم خەریکە تەواوە بێ و بەخوا ئەم سسانە ئاوا سارد بڕوا ئەوێتە سێ بەرمیلیش وابزانم. بەخوا چێتە پێنج. پێنج. ماڵی من زۆر ساردە. زۆر دیارە ماشەڵا نسرمە یانی خوا نەیبڕێ. زۆر بەڵێ. داواکاریتان لە لایەنی پەیوەندیدار چییە یان چاوەڕوانیتان لە حکومەت هەیە نەوتان باتێ یان هەر پشت بە خۆتان ئەبەستن؟ وەڵای تر ئیشەڵا خوای گەورە دڵیان نەرم کا پێمان خۆشە. هەست ناکەی نرخی 104 هەزارەکەش تا ڕادەیەک زۆر. بەرە وەڵا زۆرە بەرە وەڵا زۆر زۆرە بەس ئەڵێی چی. دەسەڵات نییە لەگەڵ ئەم حکومەتە. نەوەڵا. باشە بۆ ئەوەی کە زستانێکی گەرم و گوڕ بەڕێ بکەن پێویستان بە چەند بەرمیل نەوتە؟ ئەگە بە دڵ بیسوتێنی چوار بەرمیل. چوار بەرمیل. ئەی چاوەڕوانی لە حکومەت هەیە کە زوو دابەشکا یان خۆت مشوری خۆت خواردوو هاوین کردووە بە تەمای مابە. هاوین کڕیوتە یان کەی؟ چی هەر هاوین کڕیومە. هاوین. چونکە ئەو زانی کە سۆراغی نابێ. نییە. تا چەند لە کوالێتیەکەی حکومەتی هەرێم نەوتەکەی ڕازیت؟ وەڵا تاسە من وەرم نەگرتووە نەمبینیوە. نەوبینیوە؟ نەمبینیوە. لەبەرئەوەی لە کاتی گونجاوە دابەشی ناکەن. من لە هاوینا بۆ چیمە؟ خۆ من نایخۆمەوە نەوتم بۆ چێ لە هاوینە. بۆ هەبووە لە بەهار و هاوینا وەریگری؟ بەڵێ. وەرت گرتووە یان نەویستووە؟ وەرم نەگرتووە. وەرت نەگرتووە. لەبەرئەوەی بە کەڵک نایە وەرشم نەگرت. ئەمە ماقولە لە وڵاتێکا کە ژێرەکە و نەوتی ڕەش بێ و ئاڵتونی ڕەش بێ و ئاوا بێ؟ جا بڵێی دەسەڵات هەیە؟ دەسەڵات هەیە؟ ئەوەی زستانێکی گەرم و گوڕ تێپەڕێنی پێویست بە چەند بەرمیل نەوتە؟ کوڕە وەڵایی من چونکە خۆم نەخۆشم نەخۆشی خەستخانەی هیوام. خوای گەورە شیفا با ئیشەڵا. کرێچین ئینجا هیچ ماش و موچە و داهاتێکیشمان نییە جا نازم وەڵای بڵێم بە چوار بەرمیل بەخوا ئینجا دەرەچی. چوار بەرمیل کەچی یەک بەرمیلتان وەرگرتووە؟ ئەرە بەخوا ئەرە وەڵا. یانی ئەبێ سێ بەرمیلی تر بکڕی. ئەرە بەخوا. جا هەر بەرمیلێکی 150 هەزار حساب بکەی بایی 450 هەزار. ئەرە وەڵا وەڵا وایە. ئەی بەدیلەکە چییە؟ جا بڵێم چی کاکە وەڵا جا حکومەتە ئەوا بێ بە قورعان کەس ئیدارە ناکە کەس ناژیە. وەکو ئەڵێی جەنابیش و نەخۆشی نەخۆشخانەی هیوای ئەوەش کولفەیەکی تر و. ئەمە یەکشەمەکەی پێشووتر عیلاجم بۆ کراوە ئێستا ئەوە ئەمڕۆ دوو ڕۆژە هاتوومەتەوە سەر خۆ تۆزێ نانم بۆ خوری و شتم بۆ خوری. خوای گەورە شیفا با ان شاء اللە خوای گەورە کارت بۆ ئاسان کات. قوربانت بم سپاست دەکەم. ئەوە بە سەرکردنەوەی خوای گەورەیە و ئیشەڵا خوای گەورە. ئەرە وەڵا ئیشەڵا بە ئیزنی خوای گەورە. خوای گەورە سەلامەت کات خوای قوربانت گەورە بم کارتان کاکە بۆ گیان. ئاسان کات. شەش ساڵە چێ. شەش ساڵە؟ ئەرە وەڵا. ئەی چی ئەکەی ئەیکڕیت هیتەر بەکارێنی غاز بەکارێنی؟ دوو ماڵین دەبەیەکمان کڕیوە. بە دوو ماڵەوە دەبەیەک؟ دەبەیەکمان کڕیوە ئەرە وەڵا. جا بەشی چەندێکتان ئەکات؟ وەڵا ئیتر دەستی پێ وەگرین و نایسووتێنین بەشەکا باش. خۆ نەیسووتێی بەشی ساڵێک وەڵا بەشەکا بێ بەشمان کات. ئەی بەچی خۆتان گەرمەکەنەوە کە؟ وەڵا ئیتر بەتانین بە خۆمانەوە ئەم جارە نەوتی تر ئەکڕین تۆزێ کارەبایش ببێت کارەبایش دائەگرسێنین ئیتر وەڵا هەرەوەت. لەم گەڕەکە دانیشی؟ ناوەڵەکانی ئەم بەرزاییەم. باشە کەواتە کارەباکەی 24 سەعاتی ئەگەر هیتەر داگرسێنی هەر دوای کار پارەی کارەبا زۆر بۆ یەتۆ. زۆر بە زیاو یەتۆ ئەوانە مایتە خۆشا کورە چ ئیشێ شتێک ئەکەین پەیاکەین ئەویش ئەوین چیکەین. واتە ئێوە بە دوو ماڵەوە یەک دەبە بەمان کردمان بە هیوان بیکەین بە بەرمیل ئیتر نازانم کەیەبی. چاوەڕێتان لە حکومەت نییە کە وەریگرن؟ وەڵایی من بێ ئومێدم لێی نەوەڵا. ئەو دەبەتان بە چەند کڕی؟ وەڵا پانزە هەزارمان پێیاوە. یەکە حەوت و نیوتان کەوتووە؟ بەڵێ هەر من خۆم بە هەدیۆ کڕیومە ئەرەوەڵا. دەبێ بەشی ماڵێ ناکە ئێوە بۆ دوو ماڵتان کڕیوە. بە هیواین بکڕین ئیشەڵا بەڵام ئیتر نازانم بۆ کەیە بێ. چاوەڕێکەی حکومەت زوو دابەشی یان چاوەڕێ؟ بەخوا چاوەڕێن چاوەڕێم بەس بەخوا ناییە. ناییە. ناوەڵا. ئەمە باگرانی لەسەر خەڵک دروست کردووە؟ وەڵا ئیتر خوای گەورە دڵیان نەرم کا لا بکەن و بەلامانەوە من هەر ئەوە نەداوام لە خوای گەورەیە ئەوان ئیشەڵا نێتیان نێتیان ئەبێ باش بێ چونکو خۆم کوڕبرای ئێمە نین. نەوتا وەرنەگرتووە؟ نەوەڵا. ئەی هاوین کڕی و یان کەی کڕی و؟ وەڵا هاوین کڕیم. بە چەند کڕی و؟ بە 125. 125. باشە ئەوە تا بەشێک لە هاوڵاتیان باسی ئەوە کەن هەنێکیان نەیانتوانی و بیکڕن هەیەڵێ بە دوو ماڵەوە توانیوانە یەک دەبە بکڕی وڵاتێک کە ئەوەندە دەوڵەمەند بێ بە سامانی سروشتی عەیبە نییە بۆ حکومەتەکەی خەڵکەکەی ئاوا بێت؟ وەڵا گومانی تیا نییە بە تاکید یانی بە ڕاستی ئەو خەڵکە یانی بێ وەزعە بە تایبەتی ئەوانەی کە مووچەخۆرن یانی ئەوەتە بەو شێوەی مووچەکانیان ئەدەنەوە بە بێ مووچەخۆریش یانی خەڵکی تریش توانای نەماوە کاری کار و کاسبی وەکو پێویست نییە بە ڕاستی غەدرەکەن لەو میلەتە یانی کورد دەڵێ حکومەت باوکی میلەتە بەڵام بە ڕاستی ئەمانە باوکایەتێکی نەزانانەیان کرد بە ڕاستی خۆیان سەرگەردان کرد یعنی ئینسان چۆن یعنی تعبیری بکە قەت باوکایەتی و حکومەتایەتی وا نابێت. ئەگەر زستانێکی گەرم و گوڕ تێپەڕێنیت پێویست بە چەند بەرمیل نەوتە؟ وەڵا پێویستم بە بەرمیل و نێو نیوە نەوتە بێ. بەرمیل و نیوە؟ بەڵێ. ئەی ئێستا حکومەتەکە دابەشینەکە بێ بچی بیکڕی وانە؟ کی دەبێ بیکڕی بەڵام ئەوەی حکومەتی شێدا هەر فرۆشتنە یعنی ئەوە تەوزیع نییە بە 104 هەزارە داتێ تەقریبەن بە حساب 200 لیترە بەڵام ئێمە شوێنەکەمان سەرەوە ژوورە پار هاتبوو وەریشم نەگرت ئاوا 190 180 لیتری تێکرد یعنی هەر وەکو بازاڕەکەی لێ دێ هەر وەکو وایە دەبەکە بڕی بە 15 هەزار هیچ جیاوازێکی نییە جار جاری وایە نەوتەکەشی وەکو نەوتە نییەکای کڕی یعنی تێ بڵێ ئەوە حکومەت دابەشکردن نییە فرۆشتنە فرۆشتنە بە تاکیت بە تاکیت فرۆشتنە دابەشکردن وەکو حکومەتی عێراقیە بێ بەسی هەزار بابە تۆ دووقات وەرگرە بیدە بە 6 هەزار بە میلەت میلەت بەخێوکردن ئاوا نابێ بەڕاستی ئەمان بە 104 هەزارەکەشەوە تا دابەشی ناکەن ئەوە تا کوا؟ دابەشی ناکەن نییە ئێستا نازانم باسی 160 و ئەوەشەکەن من لە هاوینا کڕیومە بە 125 هەزار. ئێستا کاتی دابەشکردنی نەوتی سپیە بە حساب ئەبوایە هەموو ماڵێ وەریگرتایە بەس باوەڕ ناکەم تا ئێستا سلێمانی وەریگرتوێ و شوڕتان گرتبێ وایە؟ وەڵاهی تاکو ئێستا نەوەڵا. نەوەڵا. ئەگەر بۆ ئەوەی زستانێکی گەرم و گوڕ تێپەڕێنی پێویستە بە چەند بەرمیل نەوت هەبێت؟ وەڵا ئەگەر بتەوێ یانی بێ کەم و کوڕی بێت چوار بەرمیلێک چوار بەرمیلێک دەوێت. ئەی جەنابت چۆن حەلی ئەم بابەتە کردووە کە تا ئێستا نەوت وەرنەگرتووە و جارێ دیاریش نەکەی وەریەگری؟ وەڵاهی جا وا ئەبێ ئینسان لەسەر گیرفانی خۆی و بە پارەیەکی زۆر لە بازاڕ بیکڕێ و بۆی زستانێکی گەرم و گوڕت هەبێ گەر وا نەبێ. کەی نەوتت کڕی؟ وەڵای من دوو مانگ پێش ئێستا. دوو مانگ پێش ئێستا بە چەند؟ ئای وابزانم 135 هەزار بوو شتێکی وا بوو 140 لەو دەورەیە بوو. ئێستا بە 170 ئەگەر دەست کەوێ. وەڵای ئێستا من نازانم چونکە نەوتم هەیە. الحمدلله یعنی پشت بە حکومەت نابەستی. نا وەڵای زیاتر پشت حکومەت خوتوە بێ پێش وەختە شتەکانی خۆت دابین کردبێ لەبەرەوەی کاتێکە داتێ لەوانەیە لە هاوینا بێ ئیسفادەی لێ نەکەی. دوایین جار کەی بوو کە نەوتی حکومەتی هەرێم وەرگرت نەوتە سپێکە؟ وەڵاهی وازانم پار بوو بەخوا لەسەر خەیاڵ نەماوم پار بەڵێ پار لە کوالێتەکەی ڕازیت؟ وەڵا خراپ نەبوو ئینسان با بە ویژدان بێ خراپ نەبوو. چەندێکە نەوتا وەرنەگرتووە؟ وەڵاهی ئێمە لە دەرەوە بۆمان هاتووە. لە نفوسەکە و کوێیە؟ نفوسەکەمان هەر ئێرە ئێرە هەر ئێرە بەڵام لە دەرەوە خەڵکی خۆمان بۆیان ناردوین وەرمان نەگرتووە لێرە. وەرتان نەگرتووە لە ئێزۆ لە چ شوێنێ وەرگرتووە؟ لە دەرەوە لە دەرەوە بۆیان ناردوین پارەیان بۆ ناردین لە بۆ ینی لە بازرگانەکە کڕیوتوە وابزانی ئەڵێی لە دەرەوەی ناوەندی شار لە قەزا و ناحیەکان و مناڵی خۆمان لە دەرەوەن بۆیان ناردوین پارەکە لێرە کڕیومانەوتەوە. دەی عەمر درێژ بن عەمر درێژ بن ئیشەڵا. بە چەند کڕیتان نەوتەکە؟ وەڵا لە دەوری چەنە بوو 104 و شت و ئەوانە بوو چەو لەو دەورا بوو پار کڕیومانە ئەمساڵ نەمان کڕیوە مامان تۆزێکمان ماوە بەڵێ بەڵێ ئەوەی حکومەت بووە کە بە 104ەکە کڕیوتانە ئێ ئێ ئەی ئەگەر زستانێکی گەرم و گوڕ تێپەڕێنی پێویست بە چەند بەرمیل نەوتە؟ وەڵا بە ئێمە لە ماڵەکەمان ئەلێرەیە وەڵا لەوانەیە دوو نیو ئاوە لەو دیوە دەورا بێ دوو بەرمیل و نیوە وەڵا دوو ئاوە لەو دەورا بەس ئەبێ دەستی پێوە بگرن بە ناچاری ئەرێ وەڵا. ئەی کە پارە نەبێت چی خۆ من من خۆ هیچم پێ ناکرێ هەر لێ ئەگەر یارمەتمان بن ئێمەش ئاوە بیکڕینوتەوە. ئەگەر یارمەتیشمان نەدەنەوە ناتوانین. نا وەڵا مەگەر بە دەبە بیکڕین. نەوت وەرگرتووە؟ نەخێر نەوتمان وەرنەگرتووە نەوەڵا. چەندێکە وەرنەگرتووە؟ دوو ساڵە نەوتمان وەرنەگرتووە. دوو ساڵە. ئەی ئەم ماوە چیتان کردووە؟ نەوتتان کڕیوە؟ هاوینان کڕیوتانەکەی کڕیوە؟ وەڵا نەوتمان کڕیوە بەڵێ. هاوینانی کڕیان کەی؟ وەڵا تەقریبەن هاوین بوو کڕیمان. بەڵێ. بە چەند کڕیتان؟ بە چەند بوو؟ 260 بوو شتێکی وا بوو ئەلەو ناوە بوو. دوو بەرمیلتان کڕی؟ بەرمیلێک و یان دوو بەرمیل؟ یەکمان کڕی بەرمیلێک. بە 160 هەزار وانە لەوە چێ بوو بێ باشە. ئێستا ئێستا. بەڵێ. باسێکی ئەوم بۆ بکە ئەگەر بێت ئێوە چاوەڕوانی حکومەت بکەن زستانەکە وەکۆڵێ ئەبێ هەڵ لەرزن لە سەرما. نەوەڵا چاوەڕوانی حکومەت ناکەین. ئەگەر ئەگەر دەبە دەبەش بیکڕین مەجبورین هەر بیکڕین و چاوەڕوانی حکومەت ناکەیت. ئەڵێن کوالێتی ئەم بازاڕەکە باشترە لەوەی حکومەت، لەوەی حکومەت وەکو پێویستیش نییە. بەڵێ بەڵێ وابوو ئێمە حالیەن ئێمە هی حکومەت نییە بۆ نییە هاتوو پڵیتەی زۆپاکەی ڕەقە کرد. بەڵێ غازێ کرد. غازێ کرد بەڵێ غازێ کرد بەس ئەو ئەو کڕیەتەکە باشتر بوو. ئەو باشتر. ئەو کڕیەتەکە باشتر بوو. بەڵێ. ئەی کا حاجی جەناب چەندێکە نەوت وەرنەگرتووە؟ پێنج ساڵ نەوتمان نەبی نەوتی نەبینیوە کە یانی وەری گرت. ئەی لە بازاڕی کڕی چی ئەکەی بە دەبەی کڕی بە بەرمیلی کڕی؟ هینی غازمان کڕیوە. زۆپای غاز. زۆپای غاز. ئەی نرخی ئەو باشە؟ وەڵاهی وەڵاهی ئەویش باش نییە. ئەویش بە 10000 بتڵی بتڵێ بە 10000 بدەنێ ئەوە باشە. بەشی چەندێکە گاو بتڵە؟ وەڵاهی بەشی کەمەکە. کەمەکە. ئەرە وەڵا. چوار نەخۆشیشین. خوای گەورە شفاتان با ئیشەڵا. نەخۆشی زیاتر پێویستی بە گەرم کەرەوە. وەڵا ئەوە ئێستا هین دەفتەرەکانیشی لێ مێگەرە بڵێ دەفتەری نەخۆشەکان نەخۆشەکان پەرکەم و پەرکەم و درێژخایەن و دایکم دڵدەلیەوە بۆ خۆشم بەرکەم لەگەڵایە خوشکەشم نەخۆشی دەروونی لەگەڵایە هەر شتێکمان ئەوە وەرەقەکانی خوای گەورە ئیشەڵا شیفای هەمووتان با و کارتان بۆ ئاسان کە ئیشاڵ یاخوا بە قوربانی چاو کارتان بۆ ئاسان کە ئیشەڵا. ئەمساڵ نەوت وەرگرتووە؟ نەوەڵاهی نەوتم وەرنەگرت ئەوێ جارە گرانە هەتا هەرزان نەبێ حکومەت تەوزیعی ناکا. یانی ئا حکومەت لەگەڵ هەرزانێکایە؟ نەوەڵا نا لەگەڵ گرانێکایە. لەگەڵ گرانێکایە. هەرزان و پارەی نەکرد ئێن بە میللەت. ئا ئیتر فەقیری ئەو کاتە گەرماتە بۆ ناکڕێ نە حەزی لێی نییە کە ئیسە سەرماتە بۆ ناداتێ. باشە جەناب و پێویستت بە چەندێکە بەرمیل بۆ ئەوەی ساڵێکی پێ بەڕێکەی زستانێکی پێ بەڕێکەی؟ هەموو ماڵێ پێویستی لە دوو بەرمیل کەمتر نییە دوو بەرمیلی هەر ئەوێت ئەوەی لێرایە لە شاخەکان چوارێ وێت تێگەی. ئیتر ناچارە بی بیکڕیت ئەگەر. جا خۆ خۆ ئەم نەوتەش کە یەن بە میللەت بە 104 هەزارە دەنێ 20 لیتری کەمە هەر عەینە ئەو حسابەی ئەو خەڵکاکە کە ئەیفرۆشن. باشە باسێکی ئەوەم بۆ بکەی کە جەناب وەکو دانیشتوویەکی شاری سلێمانی کە وەکو خۆت ئەڵێی ئەمساڵ نەوت وەرنەگرتووە و لە چاوەڕوانی وەرگرتنی نەوتە. هەر بە غازیشی. یانی بە غاز. ئەرە بە هیناکە پینە جازێکمان کڕێ بۆ جیاژین. لەبەر گرانی نەوت ناچار بوون پەنا بەرن بۆ غاز. ئەرە وەڵا ئەی چی بکەین غازەکە کڕین بەشە هەفتەیەک دە ڕۆژەکە. ئێستا نەوت لە ماڵتا هەیە گەر هەبێ هی کەی هی پارە یان ئەمساڵ کڕی. پارە ئەرە ئەرە وەڵا. ئەویش ئەبێ گۆڵ دەستی پێوە بگری زۆر نەیسوتێنی. ئەبێ ژوورێکیان گەرمەکەی ژوورەکەی کەویش بە غاز کاڕێ ئەی چی بکەین یەک یەک بەکارێن یەک تەباخ یەک زۆپا نەوت هەبێت سێ چوار ژوور دابەزین. ئێستا نرخی نەوت دەزانی بە چەنە یان نەو پرسیوە لەبەرەوەی پێویست نەبوو؟ وازام لە دەوری 170 یە. 170 بەڵێ. بە گەیاندنەکەوە؟ بە گەیاندنەکەوە 170 یە. ئا 170 یە. ئەمە بارگرانیەکی زۆر نیە لەسەر خەڵک؟ ئەجا خەڵک چی بکا؟ ئیستا تۆ باوکی میللەتی تۆ هیچ نەبێتەوە بۆ مناڵەکانت چی ئەڵێ مناڵەکانت دەسەڵاتی هەیە هیچ دەسەڵاتی هەیە مناڵەکان ئاوایەتی چیەکەیت ساڵانە بۆ پڕکردنەوەی پێداویستیەکان و ناچارە بی نەوت بکڕی؟ ئەبێ بیکڕێ ڕۆڵە. ئەمساڵ کڕیوتە یان هێشتا چاوەڕوان؟ وەڵای غاز بەکارێنم زۆبای غاز بەکارێنم بەڵێ ئەرە وەڵا. یانی ئێستاش لۆ چی ئەمە هەر بۆ زۆپای غاز؟ دوکانمان وەڵا بۆ زۆپای غاز بوو ئەرە وەڵا. بۆچی پشت بە نەوت نابەستی لەبەرئەوەی. وەڵای نەوتەکە گرانتر بوو غازەکە کەمتر هەرزانتر ئەرە وەڵا. یانی لەبەرئەوەی کە حکومەت دابەشی ناکا و. کەمە نەوت کوا ئەمساڵ نەبوو وازم نەبوو چەند ساڵیشە وەرم نەگرتووە وەڵا ناوەڵا. باشە بۆ؟ وەڵی لەبەری ئەم نەوتە باشترە ئەمەی لە بازار هەیە کوالێتەکەی باشترە. نرخی ئەویش گرانە 104000 کوالێتەکەش وەکو ئەم نییە. کوالێتەکەی وەکو ئەم نەوتی بەغا نەوتی چاکە ئەمەی لە بازار هەیە نەوتێکی چاک غاز و شتی نییە. بەس ئەوەی کە حکومەت پێماندا خراپە. بۆ خوا من بەکارم نەهێناوە وەرم نەگرتووە نەوەڵا تا ئەم دەقەی وەرم نەگرتووە. حەرێکە فرۆشتنەکە. چاوەڕێ ئەەکەی کە نەوت بێت لایەن حکومەتەوە دابەش ناوەڵا ئومێدت لەسەر هەڵناچنی؟ ناوەڵا لەبەر ئیش بە ناڵم ئیش بە زۆبای غازەکەم ئارەوەڵا ئەمەش لەبەرەوەی کە بێهیوا بووی لەوەی حکومەت بە نرخێکی هەرزان و کوالێتێکی باش نەوت بە کوالێتی باش بێ وەرێگرم بەس کوالێتی باش نەبێ نەوەڵا وەری ناگرم لەبەری غازەکە ئارەوەڵا زۆر کار ڕووداوە نەخوازراوەکانیش کە دروستە بێ بەهۆی خاسکردنەوە بەشێکی بۆ ساڵ لەسەر وایە ئەرەوەڵا لەم هەفتەی پێشوە لە مێرگەپان بەوەنی غازەوە دوو نەفەر مردن ئەرەوەڵا لەوان و لە هەموو لایە خۆش بێ قوربان لە خزمەتە برای بەڕێزی ئەمە گرفت دروست ناکا بۆ دانیشتوانی شاری سلێمانی کە ئاوان چۆن تەبعەن دروست یەکات کەس نەوتی وەرنەگرتەوە ئەمساڵ ماڵ مانگی چەنە مانگی وا نزیکی یەکە. جەناب ساڵانە پێویستت بە چەند بەرمیل ئەبێ بۆ ئەوەی کە پێداویستیەکانی خۆ پڕکەیتەوە خۆ گەرم کەیتەوە؟ وەڵا دوو بۆ سێ دوو بۆ سێ لانی کەم دوو. یەعنی ئەگەر بێت و حکومەت بەرمیلێکیان دابەش بکە ئەو کاتە ئەبێت بە یەک بەرمیل هەر ناچاری بشی کڕی ئەگەر دابشی نەکا بێت دوو بەرمیل بکڕی. ئای تەبعەن ئای زۆر نەقسێنێ ئێوە نییە ئەبی مەجبوری یعنی مەجبوری لە بازای ڕەش بکڕی. سەد هەزارەکەش تا ڕادەیە زۆرە وا نییە سەد هەزارەکەش تا ڕادەیە زۆرە سەد هەزار خۆی لە منتیقەی بڵێن لە ژێر دەسەڵاتی حکوومەتی عێراقی بە چەنە پێم وایە 20 بۆ 30 هەزار نازانم چەنە بەڵام زۆری فەرقە سێ چوار قاتە لێرە. پرسیارت کردووە کە نەوت بە چەنە یان ئەمساڵ نەوت و کڕیوە یان هی پار هەبووە؟ نەوەڵا ئەمساڵە کڕیومە. ئەمساڵیش کڕیوتە؟ کەی کڕیوتەوە چەنت پێیاوە؟ ڕاستەکەی هاوین بوو کڕیم بەس هاوین کڕیت بە 125 ئێستا پرسیارت کردووە کە بە چەنە؟ نە بەخوا چونکە زیاتر غاز بەکارێنم ئەرە وەڵا لە ناچاری هەرچی بکەم یعنی هەم هاوین کڕیوتە و غازەکەش بەکارێنیت و هێشتا دوو بەرمیلیشی پێویستە طبعا بە تاکید بەرمیلێکەوە خەریکە تەواوە بێ غازەکە گیانم بە غازەکەی زۆپای غازم کردوە ناخۆ بەتەمای نەوەت بی ڕەقەبیتەوە نەوت کوا؟ لە کاتێکا سلێمانی ناوچەیەکی ساردیشە یانی پێویستی زیاتر. بە تاکید ئەرەوەڵا ئێمە ناوچەکەمان شاخاویە ساردە. جەناب غازفرۆشی تا چەند هەست بەوە ئەکەی کە بەهۆی نەبوونی نەوتەوە خەڵک پشت بە غاز دەبەسێ بۆ خۆ گەرمکردنەوە؟ کورە هەموو ساڵێ هەر وایە هەر ئەبێ پشت بە غاز بەستی چونکە نەوت زۆر گرانە حالێن 170 هەزارەکەوێ بە نەقڵەکەیەوە. بەرمیلێک. بەڵێ. یانی خەڵک وای لێهاتووە ئێستا زیاتر ڕوو لە غازەکە بکات؟ ئارە وەڵا ئێستا حالێن ئەوەی تیا لە بەنزخان تا ئێستا گران نەبووە گەر گران بوایە ئێرە زەختی زۆر لەسەر بوو. یانی لە بەنزخانەکان گران نەبووە؟ نا 475 تا ئەم دەقەیە باش. بەس ئەگەر گرانتر بێ زەختەکە ئەکاتەوە بۆ ئێرە. باشە من ئەمەی وەکو هاوڵاتیەک قسە لەگەڵا بکەم لە کۆتاییە هەموومان هاوڵاتیەکی لەم هەرێمە. بەڵێ. جەناب و ئەمساڵ نەوت وەرگرتووە؟ نەوەڵا. وەرنەگرتووە. نەوەڵا لە بازاڕی ڕەش کڕیم. باشە بە چەند کڕی و کەی کڕی؟ ئەو کاتە کڕیم بە 125 چلەی هاوین بوو. یانی چلەی هاوین نەوت کڕی؟ ئەرە بەخوا. زانی و نەوت وەرناگری بەم زوو؟ نەوەڵا نەوەڵا برا ئێمە ئیشمانەوەشە بەس دڵنیام کە وەری ناگرم. باشە جەناب پێویستی بە چەند بەرمیل نەوتە بیسووتێنی وەڵا بۆ؟ ساڵانە سێ بەرمیل. سێ بەرمیل نەوتت ئەرە پێویستە؟ بەخوا بە شەرتێ زۆپای غازیشم هەیە. ماشاءاللە زۆپای غاز و لەولاش سێ بەرمیل. ئەرەوەڵا. ئەمەش کولفەیەکی زۆر زۆر. ئەرە بەخوا ئێستا بەرمیلێکمان سووتانووە حالیەن هێشتا زستان دەستی پێ نەکردووە. هەر هیچ نەهاتووە هیچ نەهاتووە ئەرە بەخوا بەرمیلێکمان سووتانووە تا ئەم دەقەیە. چاوەڕێکەی حکومەت نەوت دابەش کە یان هەر بێهیوای؟ وەڵڵاهی ئەگەر بیکا باشە بەس زەحمەتە. زەحمەتە. ئەرە بەخوا. کوالێتیەکەی تا چەند لەو نەوت نەوتەی حکومەت؟ چاکە ئەگەر بیەن چاکە بەس ئایا یەن ئەوەیە کێشە. ئەی جەنابت تا چەند نەوت وەرگرتووە ئەمساڵ؟ وەڵا هیچ نەوتم وەرنەگرتووە. وەرنەگرتووە؟ ئەی نەوتی پارو ماوەتەوە یان کڕی؟ وەڵاهی پارم ماوە پار بە 125 کڕیم ئێستا ماوماتەوە. ساڵانە پێویست بە چەند بەرمیل نەوتە بۆ ئەوەی پێداویستیەکانت بکڕی؟ چوار بەرمیل. سێ بەرمیل چوار بەرمیل. ئارە وەڵا. لە چ گەڕەکێکی؟ شارەوانی. شارەوانی. یەعنی حکومەتیش نەوتی دابەش نەکردووە خۆو. چووی کڕیوتە؟ زوو بیکڕی زوو حازری کە کە ئیتر زستان گران بێ ئێستا بە 167 ناکڕێ. یەعنی دەستان لە حکومەت شۆردووە؟ وەڵا ئیتر جارێ نییە ئیتر. بڵێ ئێمە خۆ خۆمان ڕق ناکەینەوە تازە وەڵا مەجبوری ئێستا خەڵکیش لە بەرەی کارەبا گران بووە غاز بەکارێنێ بۆ ئەم گیزەر و شتە زۆر چاکە ئەو سەر باشە. ئەگەر ئەویش گران نەکەن. ئەڕۆڵا ئیتر خوا ڕەحم بکا ئیشەڵا گرانی ناکەن. یانی ئەتەوێ بڵێی خەڵکی ناو شاری سلێمانی خۆیان لەگەڵ بێنەوتیەکە گونجاندووە یان ئەوەیە هاوینەی کڕن یان ئەوەیە بیر لە غاز دەکەنەوە. ئەڕۆڵا بێ شتێکیان هەر حازر هەبێ هەر بێ کاکە تۆ ماڵ و مناڵ ئەزانی نییە من ئەزانم نییە غا لێرە قەمسەڵێکەکەم بەرم بەس ماڵ و مناڵ نازان نییە چییە ئەرەوەڵا. واتە چاوەڕوانیکی واش لە حکومەت نییە کە ئەو نەوتە دابەش کە. وەڵا ئەڵێن دابەشەکەن پاروانە چێ زستان تەواو بێ وەڵا ئیشەڵا بەشکو ئیشەڵا زوو بێ پەنا بەخوا پەنا بەخوا خوا بین هەزارەکەش ڕێژەیەکی زۆر نییە بە 104 هەزار ئەویش زۆر نییە ئەی برا لێرە لە قەرەهەنجیر فەرقی یەک مەتری فەرق لەم دیوە فەرقێکی لەو دیوە سعرێکی ترە خۆ یەک وڵات نین هەر ئەو نەوتێشە یەک حکومەت نین هەر یەک حکومەتی تەواو برا هەر یەکێکە فەرقی نییە فەرقی نییە کۆرە نەواڵا ئەی تا چەند لە کوالێتیەکەی ڕازیت نەوتەکەی حکومەت؟ زۆر چاکە نەوتەکە زۆر زۆر چاکە هیچی خراپ نییە نەوتی عێراقی دەرەجەیەکە وەڵا نەوتەکە دەرەجەیەکە هیچی خراپ نییە. ئێستا نەوت بە چەنە؟ ئەخواران 160 و چەند کاک ڕێبا 160 و چەنە؟ 170 بە نەقلەوە بە 170 هەزارە ئێستا دەبێن بە 18 هەزار دەبێ نەوت بە 18 هەزار هەزار بە دەبەکە 2000 دەبەکە خەنە سەری بۆ چونکە دەبەیەک بە 2000 کردن ئەمانە ئەو کاکە نەبەزیش. تانیا خۆی نەوتەکە بە شانزە هەزار. بەڵێ دوو دەبە دەبەکەشی 2000 خەنە سەری هەقی ئەوەی بێن بە 18000 حەڤە و هەژدە و ئاوا.